بەخێربێن بۆ KB Recaps لە ڤیدیۆی ئەمجارەدا یەکێک لە ترسناکترین فیلمە تورکیەکانتان بۆ recap دەکەین بە ناوی سجین با دەست پێ بکەین. فیلمەکەمان بە ڕوونکردنەوەی هۆکاری دابەزینی سوڕەتەکانی فەلەق و ناس دەست پێ دەکات. جارێکیان پیاوێکی یەهودی سحر لە پێغەمبەرمان درودی خوای لەسەر بێ دەکات. سحرەکە بە جۆرێک شەکەتی دەکات کە وای لێدێت جبریل دێتە لای و پێی دەڵێت کە لە فڵانە بیردایە. پێشی ڕادەگەیەنێت مەبەست لێی زیان پێگەیاندنی بووە. پێغەمبەریش درودی خوای لەسەر بێت ئیمامی عەلی دەنێرێت بۆ ئەو بیرەی کە سیحرەکەی تێدایە تاکو بیدۆزێتەوە و لەناوی ببات. هەر بۆیەش خودای گەورە سوڕەتەکانی فەلەق و ناسی دابەزاند بۆ خۆپارێزی لە سیحر و جادوو. پاشان ساحیرێک دەبینین کە خەریکە سیحر لەسەر پشتی منداڵێک دەکات. ساحیرەکە کە دوو ئافرەتی لەلایە، یەکێکیان ناوی ئوزنورە کە هاتۆتە لای و لێی دەپرسێت ئاخۆ ئەگەر هاوسەرگیری لەگەڵ قودرەتی ئامۆزای بکات سەرکەوتوو دەبێت یان نا؟ ساحیرەکەش چەند شتێک دەخاتە ئاگرەکەوە و دەڵێت، ئێستا جنەکە خۆی جوابت دەداتەوە. لەپڕ شێوەی هاوڕێکەی دەگۆڕێت و بە دەنگێکی تۆقێنەر پێی دەڵێت، ئەگەر هاوسەرگیری لەگەڵ قودرەت بکەی، ئەوا تووشی کێشە دەبیت و دەرگای ئیزرائیلت بە ڕوودا دەکرێتەوە. دوای دوانزە ساڵ لەو ڕووداوانە، دەبینین وزنور دووگیانە لە قودرەتی ئامۆزای بەبێ ئەوەی هاوسەرگیری بکەن. قودرەت پێی دەڵێت من ئەو منداڵەم ناوێت و هی من نییە. پاشان لێی دەدات و ئوزنوریش خوێنی لێ بەردەبێت. پاشان نیسای هاوسەری قودرەت دەبینین کە لەگەڵ دایکە نەخۆشەکەی دەژی. دایکی تووشی ئیفلیجی بووە و ناتوانێت لە شوێنی خۆی بجوڵێت. ئینجا کچە بچووکەکەی دەبینین کە ئەویش توانای بینینی نییە و کوێرە. هەر بۆیە نیسا دەبێت خزمەتی هەردووکیان بکات. قودرەت دەچێتە لای ئوزنور لە نەخۆشخانە و پێی دەڵێت ئەگەر جارێکی تر بتبینمەوە ئەوا ئاشکرات دەکەم و هەموو شتێک بە باوکت دەڵێم. تاکو لای خەڵکی گوند تووشی ئابڕوچوون بن. شەوەکەی خەوێکی ترسناک دەبینێت و لە خەونیدا کچەکەی نەفرینی لێ دەکات و پێی دەڵێت هەمووی خەتای تۆ بوو. قودرەت لە خەو ڕادەپەڕێت و دەچێتە لای کچەکەی. بیر لەوە دەکاتەوە کە هۆکاری ئەوەی کچەکەی بەو شێوەیە ئەوەیە کە لەو کاتەی خەریک بوو لەدایک ببێت نیسا پێویست بوو برێتە نەخۆشخانە چونکە ئازارێکی زۆری هەبوو بەڵام کەمتەرخەمیان لێکرد و ئەوەش بووە هۆی ئەوەی کچەکەیان بە کەمئەندامی لەدایک ببێت و ژیانی بەو شێوەیەی لێبێت. ڕۆژی دواتر قودرەت دەچێتە نوێژی هەینی، قودرەت لە مزگەوت دەردەچێت و دووبارە ئوزنور تەلەفۆنی بۆ دەکاتەوە، قودرەتیش لێی توڕە دەبێت و پێی دەڵێت جارێکی تر پەیوەندی پێوە نەکاتەوە، ئوزنوریش بڕیار دەدا بچێتە لای ساحیرەکە و هەرچی پارە و ئاڵتونی هەیە دەیداتێ و داوای لێدەکات بە هەر شێوەیەک بێ وا لە قودرەت بکات تەنیا ئەوی خۆش بوێت و بیر لە کەسی تر نەکاتەوە. ئەویش دەڵێ کەوا لە ماوەی پێنج شەودا سیحرەکە دەکات، بۆ ئەوەش پێویستی بە پرچ و خوێنی ئەو کەسەیە کە قودرەت خۆشی دەوێت تاکو لاوازی بکەن. سیحرەکەش لەڕێی نووسینی ئایەتێکی قورئان دەبێت بە پێچەوانەوە لەسەر قاچی کەسێک کە تازە مردووە، هەروەها دەبێت خوێنی بەرازێکیشی پێوە بکەن. پاشان ئوزنور دەچێتە ماڵی قودرەت و چاوی پێیان دەکەوێت، ئینجا دەچێتە دەستشۆرەکەیان و لەوێ لەسەر شانەکەیان پرچی نیسای دەست دەکەوێت، لەنێو سەلەی خاشاکەکانیشدا کلێنسێکی دەست دەکەوێت کە خوێنی پێوەیە، ئەوانە هەڵدەگرێت و لەگەڵ خۆی دەیانبات. ئوزنور شتەکان دەباتە لای ساحیرەکە تا سیحرەکە تەواو بکەن. ساحیرەکە شتەکان دەکاتە نێو ئاوێکی گەرمەوە و پاشان دەیکات بەسەر ناوسکی بەرازەکەدا. ئایەتە پێچەوانەکانیش ئەکات بە ئێسقانێکەوە و دەیشکێنێت و پێی دەڵێت دوای پێنج شەو ئەوە دەبێت کە تۆ دەتەوێت. شەوی یەکەم دێت و نیسا هەڵدەستێت تاکو نوێژ بکات. کاتێک نوێژەکەی تەواو دەکات سەری بەرازێک دەبینێت کە لەبەردەمیدا کەوتووە و پارچەکانی تریشی لە سەقفەکەوە بەردەبنەوە. ئەویش لە ترسان ڕادەکات و دەیەوێت بچێتە دەرەوە، بەڵام دەرگاکە داخراوە و ناکرێتەوە. ڕۆژی دواتر دەیبینین کە ڕەفتارەکانی زۆر گۆڕاون و شتی سەیر و سەمەرە دەکات. بە جۆرێک دەکەوێتە خواردنی پرچی بووکە شووشەی کچەکەی تا وای لێ دێت دەکەوێتە سەر زەویەکە. شەوەکەشی دەیەوێت بابەتەکە بۆ قودرەت باس بکات، بەڵام قودرەت پێی دەڵێت تۆ شێت بوویتە و خەیاڵ دەکەی ئەگینا شتی وا بوونی نییە. شەوی دووەم ئوزنور دەبینین کە هەر چاودێری قودرەت دەکات. لەو کاتەشی کە دەیەوێت بخەوێت هەست بە جوڵەیەک دەکات لە ژێر سیسەمەکەی و کاتێک سەیر دەکات هاوسەرەکەی دەبینێت کە هەموو لەشی خوێنە و خەریکە سەری دەکێشێت بە دیوارەکەدا پاشان لێی نزیک دەبێتەوە و پێی دەڵێت بەهۆی خۆشەویستی ئەوەوە بە موز خۆی کوشتووە چونکە بەردەوام ئەوی خۆش ویستووە بەڵام ئەو هەر دڵی لای قودرەت بووە ئوزنوریش هاوار دەکات و لەو کاتەیا خەسووی دێتە لای و پێی دەڵێت چی بووە بەڵام ئوزنور دەری دەکاتە دەرەوە دواتر دەیەوێت لە جێگەکەی بێتە دەرەوە لە پڕ شتێک دەچێت بە قاچیدا کاتێک هەڵی دەگرێتەوە دەبینێت موسێک لەسەر زەویەکە کەوتووە کە هەمان ئەو موسە بوو کە بەدەست تارمایی هاوسەرەکەیەوە بوو پاشان نیسا دەبینین کە خەریکی شۆردنی دایکیەتی کە ناتوانێت بجوڵێت دوای شۆردنیشی دەچێت سەیری خواردنەکەی بکات پاشان دەچێتە گەرماوەکە تاکو ئاوەکە بڕێژێت. کاتێک دێتەوە دەبینێت دایکی لەسەر پێی خۆی وەستاوە و مەنجەڵی خواردنەکەی بەدەستەوەیە هەموو خواردنەکە دەکات بە خۆیدا و بەوەش دەمرێت نیساش لە ترسا و لە خەمی دایکیدا دەست دەکات بە هاوارکردن. سێیەم شەو دێت و قودرەت خەریکی بەڕێکردنی خەڵکییە لە پرسەکە، دوای چوونە ژوورەوە چەند کەسێک دەبینێت کە خۆیان پێچاوەتەوە، گوێی لە دەنگی کچەکەی دەبێت کە دەڵێت دەزانێ لەبەرچی کوێر بووە، پاشان نیسا و ئوزنور دەبینێت بە شێوەیەکی ترسناک کە هاواری بەسەردا دەکەن و پەلاماری دەدەن، تا ئەو کاتەی کچەکەی دێت و ئەمیش بە خێرایی دەچێت و باوەشی پێدا دەکات. بۆ بەیانیەکەی بە نیسا دەڵێ ئەویش شتی سەیر و سەمەرە دەبینێت و دەبێت بچێتە لای مامۆستایەکی ئایینی، دەچێتە لای مامۆستای مزگەوتەکە و بابەتەکەی بۆ باس دەکات ئەویش پێی دەڵێت جنێکی عاشق چووەتە گیانی هاوسەرەکەتەوە و بەهۆی ئەوەوە ئەو ڕووداوانەتان بەسەر دێت پێشی دەڵێت کەوا یارمەتی دەدات تاکو لەو جنە ڕزگاری بێت چونکە پێشتر تووشی ڕووداوی لەو شێوەیە بووە و دوای هەوڵدانێکی زۆر و مانەوەی مانگ و نیوێک لە ڕێی قورئانی پیرۆزەوە دەریان کردووە و دووبارە ئاسایی بووەتەوە پاشان دەچینەوە لای نیسا و دەبینین بە تەنها لە ماڵەوە دانیشتووە لەناکاو گوێ لە دەنگێک دەبێت لە گەرماوەکە کاتێک دەچێت دایکی دەبینێ کە خەریکە شت لە تاوالێتەکە هەڵدەگرێت و دەیخوات پاشان بەرەو ڕووی نیسا دێت و بۆ ئەوەی هێرشی بکاتە سەر نیساش خێرا دەرگاکە دادەخات و دوور دەکەوێتەوە لەو کاتەیا قودرەت دێتەوە و پێی دەڵێت لای مامۆستا بۆ پێی وتووە یارمەتیان دەدا تاکو ڕزگاریان بێت شەوی چوارەم دێت و ئوزنور خەریکی خۆشۆردنە لە پڕوناکەکان هەڵدەبن و دەکوژێنەوە کاتێکیش دەچێتە ژوورەوە ئوزنور دەبینێت لەسەر کورسیەک دانیشتووە و منداڵێکی مردووشی بەدەستەوەیە کە هەموو گیانی خوێنە پێشی دەڵێت ئەوە منداڵەکەی تۆ و قودرەتە پاشان بەرەو ئوزنور دێت و قژی ڕادەکێشێت بەڵام لە پڕێکدا دیار نامێنێت بۆ بەیانیەکەی ئوزنور پەیوەندی بە ساحیرەکەوە دەکات و پێی دەڵێت بۆچی ئەو شتانە دێنە بەرچاوی ئەویش لێی دەپرسێت ئایا هیچ خزمایەتێکت لەگەڵ نیسا هەیە چونکە تەنیا خزمەکانی تووشی ئەوە دەبن لەو کاتەیا دەبینین خەسووی گوێی گرتووە و بۆی دەردەکەوێت کەچی بەسەر قودرەت و خانەوادەکەی هێناوە دەچینە لای نیسا و دەبینین خۆی هەڵدەواسێت بەڵام قودرەت دێت و ڕزگاری دەکات هەروەها دەڵێت دەبێت بچینە لای مامۆستا ئوزنوریش لەو کاتەیە خەریکی نانخواردنە و خەیاڵی ڕۆیشتووە لە پڕێکدا دەبینێت خواردنەکەی بووەتە کرم لاشەشی جوڵەی سەیر و سەمەرە دەکات تا دەکەوێتە سەر زەوی و بە تەواوی وەک مردووی لێدێت قودرەت و نیسا دەچنە لای مامۆستاکە و پێی دەڵێن کەوا لە ڕێی خەسووی ئوزنورەوە زانیویانە ئوزنور هۆکاری هەموو ئەو شتانەیە چووەتە لای ساحیرێک و ئەو سیحرەی ئەنجام داوە تاکو هەموو خزمەکانی نیسا وایان بەسەر بێت پاشان نیسا دەبەنە مزگەوتەکەوە و هەوڵ دەدەن جنەکەی دەربهێنن مامۆستاکە ئاوێکی پێدا دەکات و لەو کاتەدا کچەکەی نیسا دەردەکەوێت نیساش دەست دەکاتە هات و هاوار و دەیەوێت قودرەت بکوژێت بەهۆی ئەوەی خیانەتی لێکردووە بەڵام دەتوانن بیگرن و بە کورسیەکەوە دەیبەستنەوە مامۆستاکەش دارێکی پێدا دەکێشێت تاکو جنەکەی دەربچێت و نیسا بێتەوە هۆش خۆی بەڵام بەهۆی لێدانەکەوە نیسا دەمرێت مامۆستاکەش بۆی دەردەکەوێت کەوا جنەکە لە نیسادا نەبووە بەڵکو لە جەیدای کچیدا بووە چونکە ئەو کلێنسەی ئۆزۆن هەڵی گرت لە ماڵیان لە ڕاستیدا خوێنی جەیدای پێوە بوو هەر بۆیەش کاریگەری لەسەر هەموو ئەوانە هەبووە کە پەیوەندی خوێنیان لەگەڵ جەیدا هەیە تەنانەت ئوزنوریش مرد بەهۆی ئەوەی ئامۆزای قودرەتە و خزمایەتی لەگەڵ جەیدا هەیە لە کۆتاییدا دانیشتنی مامۆستاکە سەرکەوتوو نەبوو چونکە کەسێکی بە هەڵە کوشت شەوی پێنجەمیش بە مردنی قودرەت و نیسا و جەیدا و ئوزنور کۆتایی هات لە مزگەوتەکەدا هەروەها مامۆستاکەش دەستگیر کرا بە تۆمەتی کوشتنیان چونکە پۆلیس باوەڕی بە چیرۆکەکەی نەدەکرد. بەم شێوەیە کۆتاییمان بە recap کردنی فیلمەکە هێنا دەتوانن لە تۆڕەکانی یوتیوب و ئینستاگرام و تیک تۆک بینەری ڤیدیۆکانمان بن سوپاس.